ترشی سماق. ترشی سماق بۆ چارەسەری چەندین نەخۆشی جۆرا و جۆر بەکاردێت. بەپێی زانیاری وتەی پسپۆڕ و شارەزایانی پزیشکی ترشی سماق سوودێکی زۆری هەیە بۆ جەستەی مرۆڤ، بەتایبەت بۆ ئەو کەسانەی کە تووشی نەخۆشی شەکرە بوون. ترشی سماق بۆ ددانێشە سوودی هەیە، هەروەها ئیشتیهای مرۆڤ دەکاتەوە بۆ خواردن، لەوزەتێن بەهێز دەکات و پاکەرەوەیەکی باشیشە بۆ گەدا. ترشی سماق پلەی گەرمی لەش واتە تا ناهێڵێت، ڕۆماتیزم لەناو دەبات و خوێن دەپاڵەوێت و پێکاتە زیادەکانی خوێن لەناو دەبات. لە کۆندا گەڵا و بەرگی داری سماقیان کوڵاندووە و بۆ ڕەشکردنەوەی قژ بەکاریان هێناوە. بەکارهێنانی چای ترشی سماق بۆ کەمکردنەوەی ئارەقی لەش سوودێکی باشی هەیە. غەرغەرەکردن بە کوڵاوی ترشی سماق بۆ هەوکردنی گەڕوو بە سوودە. خواردنی ترشی تازە و تەڕ تووشی ژەهراوی بوونتان دەکات، بۆیە دەبێت بە وشکی بەکاری بێنن.